بەشەیان کە موادە خاوەکانمان بۆ دێت، سەرەتای هەڵگرتن لێرە سەرو نمونەیەک دەردێنین کە پێویستە هەموو مادەیەکی خاو تێست بکرێت، بەبێ تێست نابێت لە مەخزەندا هەڵگیرێت هەر سەرەتا لە دوای گەیشتن بەناو شەریکەدا. لێرە موادە خاوەکان وەکو سەرەتا لێرە دادەندرێن، سەرو نمونەیان هەموو لێرە دادەندرێت، بەشەکانی کە لە شوێنی تایبەتدا هەڵدەگیردرێت. کە لێرە موادەکانمان بەدەست گەیشت، سەرو نمونەیان لێ وەردەگیرێت و دەچێت بۆ موختەبەرەکان، بۆ هەردوو موختەبەر، لەوێ هەر موختەبەرە و تێستی خۆی بەجیای لەسەر دەکات، کۆمەڵە تێستێکی لەسەر دەکرێت لەوێ کە هەم لە کوالیتیەکەی دڵنیا بینەوە، هەم لە باشی موادەکە، هەم لە نەوعێتەکەی بەتەواوەتی دڵنیا بینەوە کە ئەو موادە باشەیە بۆمان هاتووە، پاشان بەتەواوەتی دەچێتە جێگای خۆی هەرەموویان. ئێرە بەشی میکسە لە بەشی ئارایشی، لێرەدا حەمام زەیت، کرێم دەست، کرێم پێ، ئەم جۆرانەی کە تایبەتن بە ئارایشی لێرە بەرهەم دەهێندرێت و ئەم بەشی میکسە بەشی cooling tower ی تێدایە کەمە لە کۆتایەکەیەتی، کۆتایی میکسێک پێویستە سارد بکرێتەوە، بەشی گەرمکردنی تێدایە کە جیازەکەیان جیازەکانمان لەو دیو داناوە کە ئاوەکە پێویستە تا ڕێژەیەکی دیاریکراو سنوورێکی دیاریکراو گەرمدا گەرم بکرێت. موادەکان هەر موادە و لە دوای تێستکردن پاشان دەست دەکەین بە گرتنەوەیان. لێردا لە کرێم دەستدا چەند بە چەند brand ێک بە چەند quality ێک دەردەچێت کە هەر یەکەیان ڕێژەی ماددە خاوەکانیان فەرقی هەیە هەم لە ڕووی quality و هەم لە ڕووی ڕێژەوە. بۆ نمونە پرۆ ڤیتامین B5 لە ئەوەی کە quality بەرزە ڕێژەیەکی زۆر و زۆری تێدەکرێت، لەوەی کە quality وەسەتە ڕێژەیەکی کەمتری تێدەکرێت. ئەمە جیاوازیمان لە quality و لە سعردا دروست کردووە و بە هەمان شێوە لە حەمام زەیت و لە بەشەکانی کەی بەشی ئارایشی ئەم جیاوازیانەمان دروست کردووە بۆ سعر و لە quality دا ڕێژەی موادە ئەوەلیەکانیان بە ڕێژەیەکی جیاواز تێدەکرێت و بە quality ەکی جیاوازیش تێدەکرێت. پێش ئەوەی موادی ئەوەلی تێکەڵ بکرێت و بگیرێترە و بچێتە ناو بەشی ئارایشی، پێویستە هەر موادێک دانە بە دانە پێش ئەوەی بێتە ناو مەخزەنەوە تێستی بۆ بکرێت، لە هەموو تێستەکان دەربچێت، quality ەکەی تەواو دڵنیا ببێتەوە، پاشان ئەم جۆرە موادە ئامادە دەکرێت okay لەسەر دەدرێت کە بگیردرێتەوە. ئەم موختەبەرە بەشی موختەبەری کیمیاییە. لە موختەبەری کیمیایی ئێمە سەرەتا تێستی موادە ئەوەلیەکان دەکەین کە هەر یەکە و بە شێوازێک وەردەگیرێت بەو شێوازەی کە پێویستە پێش ئەوەی داخڵی مەخزەن بێت موادە ئەوەلیەکە وەری دەگرین و ئەلێرە تێستی دەکەین، تێستی activity ەکەی دەکەین، تێستی بەرهەمەکە، تێستی موادە ئەوەلیەکە دەکەین بە هەرموو پێکهاتەکانیەوە بزانین activity ەکەی بەرز ماوەتەوە، لە ڕووی quality ەکەی بەرز ماوەتەوە، پاشان okay دەدەین بۆ ئەوەی کە ئەو موادە ئامادە بێت بۆ گرتنەوە. لێردا هەریەک لە موادە ئەوەلیەکان پێویستە تێست بکرێت بە هەرەموو نەوعەکانیەوە، تەنانەت بۆن و ڕەنگەکەشی. بۆن و ڕەنگەکەش پێویستە تێستی بۆ بکرێت. وردەکاری تەواوی لێرە نەتیجەی وردەکاریەکان ئەلێرە دەردەچێت. بە بەردەوامی ئەلێرە چەند کەسانێک لێرە ئیش دەکەین، هەریەکە و شێوازی ئیشکردنی خۆی دیاری کراوە کە تێستی موادەکان بە چ شێوازێک دەکات، تێستی activity ەکەی چۆن دەکات و پاشان لە بەرهەمدا sample ێک دروست دەکرێت پێش ئەوەی بچێتە ناو میکسەرەوە، یەک sample دروست دەکرێت بۆ ئەوەی دڵنیا بینەوە لەو sample ە کە quality ەکەی بەرز دەرچوو، ئەم sample ەیان کە دڵنیا بووینەوە لە quality ەکەی پاشان okay دەدەین بۆ گرتنەوە. لێرە کە sample ەکەمان دەرکرد، ئەم sample ەش پێویستی بە تێست هەیە. یەکەم شت کە زۆر زۆر گرنگ بێ لێرە بۆ تێستەکەی، concentration ەکەی، quality ەکەی و ئەو ڕێژەی کە بۆی دیاری کراوە لە ڕووی هەموو موادە ئەوەلیەکانەوە و پاشان بۆ گونجانی بۆ کەش و هەوای. وڵاتی ئێمە و وڵاتانی دەرەوەش کە لە ڕووی کەشوهەواوە گونجاو بێت، هەم لە پلەیەکی سارد، هەم لە پلەی بەرز، هەم لە پلەی وەسەت بتوانێت بەرگەی هەموو کەشوهەوایەکان بگرێت، کە ئەمەش بە جیهازی تایبەت تێست دەکرێت، دەخرێتە ناو جیهازی تایبەتەوە، بۆ ماوەیەک دەمێنێتەوە و و کە دڵنیا بووینەوە لە quality یەکەی لە خۆگرتنی لەم کەش و هەوایەدا پاشان okay دەدرێت لێرەکانە لەسەر ئەو بەرهەمە بۆ هەر بەرهەمێک تێستی خۆی دەکرێت لە موادی ئەوەلی لە بەرهەمەکەیدا ئەمە تەنها ئەمە تەنانەت بۆ بەرهەمێک کە ئێستا خەریکین دروست دەکەین بەڵام ڕۆژانە دایم لە گۆڕانکاریداین، هەوڵ دەدەین شتی تازەتر بێنین، نەک شتێکی تەقلیدی و دووبارە و دووبارە بیکەینەوە. شتێک بێنین کە لە بازاڕدا نەبێت، شتێک بێنین کە quality یەکەی لە بازاڕدا بەرزتر بێت، مادەیەکی ئەوەلی خاو بێنین کە مادەکە تازە بێت و مادەکە ئیسفادەیەکی هەبێت لە مادە کۆنەکاندا بە quality بەرزتر بکاتەوە. لەم موختەبەرەدا بە هەمان شێوە تێستی موادی ئەوەلی دەکەین، تێستی sample دروستکردنەکە دەکەین و تێستی بەرهەمیش دەکەین. و تێستی موادی حافیزەش دەکەین و تێستی ئاویش دەکەین. سەرەتا لە ئاوەوە دەست پێ دەکەین، دەبێ ئاوەکەمان تەعقیم بێت، کە دڵنیا بووینەوە ئەو ئاوەمان تەعقیمە 100%، ئەوجار okay دەدەین ئەو ئاوە بەکار بهێندرێت. پاشان موادە ئەوەلیەکانمان، ئەو موادە ئەوەلیانە کە دێن یەک بە یەک پێویستیان بە تێست هەیە، یەک بە یەک پێش ئەوەی داخڵی مەخزەن بێت sample یان لێ وەردەگیرێت. کە sample ەکەی وەرگیرا و نەتیجەی تێستی موختەبەری میکرۆبی و تێستی موختەبەری کیمیایی دەرچوو، پاشان ئەم مادەیە okay دەدرێت کە ئامادە بکرێت بۆ بەکارهێنان و بە هەمان شێوە موادی حافیزەشمان موادی حافیزە لێرە گرنگێکی زۆر زۆری پێدەدەین بە مواد حافیزەکەمان هیچ مواد حافیزەیەک بەکار ناهێنین هیچ مواد حافیزەیەک نابێت تێی بکرێت کە بزانین زەرەر دەگەیەنێ بە پێست دەبێت مواد حافیزەیەک بێت کە ئیسفادەی پێ بگەیەنێت. هەر لە کارگەکەمان ئەو بەشەی هێشتا تێدانێ بەشی ئارایشە، ئەو بەشەی ئارایشیمان پێک دێ لە چەند هێڵێک، یەک لەوانە هێڵی لابردنی مووی، هێڵی لا تێکردنی کرێمی تیوبی دەستی و هەروەها هێڵی تایبەت کردنی کرێمی دەست، ماسکی موو کە پێی دەگوترێ حەمام زێت و هەروەها هێڵێکی دیمان هەیە لەبۆ واکسی مووی بەکار دێنین و هەروەها لەبۆ ڤازلینی ئەو مەوادانەی کە لە شێست 70 پلەدا دەبی تێ بکرێن و هەروەها بەشی بۆن بۆنی بۆنی نۆرماڵ. دوای ئەوەی مەوادەکان کە دێ لە بەشی mix دا mix دەکرێ مەوادەکان بە لە ڕێگای پۆمپی stainless steel دێتە سەر ئەو هێڵەی ئێستا کە هەیە ئەوە پڕکردنە پڕکردنی ئەو tube انەیە ئەو tube انە پڕ دەکرێ ئینجا کە دوای ئەوە پڕ کرا ئەلێرە بەستە دەکرێ لێرە ناو پاکەت دەکرێ و ئیتی دوای پاکەتی دەکرێتە ناو کارتۆنی و ئامادە دەکرێ بۆ دەرەوە ئەوەیان کرێمی لابردنی مووی بەکاردێ و هێڵە دەتوانین تەنها لۆ کرێمی پێی لا بەکاری بێنین کرێمی پێ نەک کرێم لابردنی موو دەتوانرێ لەبۆ کرێم دەستی بەکار بێنرێ ئەو هێڵە لەبۆ کرێمی منداڵان بەکار بهێندرێ ئەو هێڵە یانی دەتوانین بڵێن هەر شتێک لەناو tube ی بکرێ ئەمە دەتوانین لەسەر ئەو هێڵەی بەکاری بینین و بیدەینە بازاڕی. ئەوە چەند هێڵی دووەممانە لێرە، ئەو هێڵەیان بۆ تێکردنی مەوادی کرێمە بەکاردەهێنین، جەلی پرچی بەکاردەهێندرێ لەگەڵ حەمام زەیتی پرچی کە پێی دەگوترێ ماسکی مووی، ئەوەیان ئۆتۆماتیکە بەکامل. ئەوە یەکەمیان بە دوو nozzle موادەکە لەناو کرێمی دەکا، کە موادەکە لەناو کرێمی کرد بەڕێ دەکرا، ئینجا لە هەنگاوی دووەمیدا ئێرەیە. ئەو سیلەکی silver هەیە ڕەنگی ئەو سیلەی لەسەر دادەنێ بە شێوەی ئۆتۆماتیک و وە هەروەها بە گەرمی بە heater یشدا سیلەکەی لەسەری کەبس دەکا ئەوە بەکاردێ چ لە بۆ ماسکی موو بوو چ لە بۆ کرێم بێ هەمان عەمەلیەیە بەڵام ئەوی ئێستا کە لەسەرێتی یەک لە نموونەکانە کە کرێمی دەستی پێ تێ دەکەین و پێی بەستەبەندی دەکەین ئینجا کە سیلەکەی هاتە سەری لێرە سیلەکە داندراوە دیارە کە دوایەوە دێتە سیل ئینجا کەپەکەی دا دەخرێتە سەری قەپاغەکەی سەری کەپەکەی لە سەری دادەندرێ کە کەپەکەمان دانا یەک کەپەم بدێ یەک لە کەپەکانمان دانا بەڵێ ئینجا کەپەکان دادەنرێ بە شێوازێکی ئۆتۆماتیک ئەوجا دەچێت ژێر label label ی لێ دەدرێ ئەو label ەکە دیارە label ەکە ئۆتۆماتیک دادەنیشتە سەری دانە بە دانە کە label ەکە هاویشتە سەری کەپس کرا ئینجا دێتە سەر ئەو قۆناغی ئاخیری قۆناغی دوایی کە پێی دەگوترێت jet print کە تاریخەکەی لەسەر لێدرا بەرواری دروستکردنی و بەرواری تێکچوون و expire بوونی ئینجا دێتە لەسەر conveyor ەکە تەواو دەبی conveyor چەند conveyor تەواو بوو دێتە سەر ئەو مێزەی لەسەر ئەو مێزەیدا ئەو مێزە دەسوڕێ دانە بە دانە لەو کرێمانە لەناو کارتۆنی دەکرێت کە لەناو کارتۆن کراو ئیدی ئامادە دەکرێت بۆ بازاڕ و تەواو. بەڵێ بەچە خۆت مشەوەر مەکە سەبر سەبر بکە. بابەتە کرێمەکان ئارایشەکان expire بوونیان سێ ساڵە دایمەن کە دەنووسێت سێ ساڵە هەتا سێ ساڵ مقاوەمەیان هەیە دەتوانین بەکار بهێندرێ. شوێنی فرۆشتنەکانیشمان لە بۆ بریکارەکانە، بریکارەکانمان مەسەلەن لە کوردستانە و لە بەغدا و لە ناوەڕاست و خواروی عێڕاق دەفرۆشین، ئەوە شوێنی بازاڕکردن و بازاڕفرۆشیمانە. شێوازی کرێمەکەمان بە چەند brand ێکە، بە چەند مارکەکە، یەک لەو مارکانەی ئێستامان کە هەیە لە دەستمانە لێرە بەرهەمی دێنین، لە ڕووی quality یەوە دەتوانم وەکو بڵێم quality تورکیا. وەکو quality تورکی دەتوانین وەکو quality ێکی ئەوروپیشی لێ بکەین بەڵام quality ئەوروپی مەرجە لە بازاڕی مە خەڵک بیکڕێ بەڵام ئەوەی کە لە بازاڕەکانی مە دەفرۆشێ quality ێکی وەکو quality تورکی مەڕغوبە دەفرۆشێ quality ێک وەکی quality ێکی چینی دەفرۆشێ لە بازاڕدا جا بۆیە ئەمە لەسەر داواکاری خەڵک دروست دەکەن quality بەڵام تەواوی مەوادی ئەوەلیەی کەرەسە سەرەتاییەکانی تەواوی ناوەڕاستی کە تێدەکرێ لە ناویدا هەمووی ئەوروپیە. یانی هیچ هیچ کەرەسەتی سەرەتایی تێدا نیە نە تورکی بی نە چینی بێ هەمووی ئەوڕوپیە بەڵام موادەکانەوە موادە ئەوەلیەکانەوە کەرەسە سەرەتایەکانەوە لە ڕێ تورکیاوە داخلی هەرێمی کوردستان دەبی ئەمەش دەیکەنە بەرهەم quality ەکەی بەڵام لە دەتوانم ئەوەیان بڵێم لە quality تورکی دایە دەتوانین باشتریش بکرێ لە ڕووی نرخەوە بێگومان زۆر لە نرخی تورکی جیاوازتر و هەرزانترە چونکە لەبەر ئەوەی ئەمە لە کارگەی خۆمان هەڵدەستین بتڵەکەی بە خۆمان بەرهەم دێین و دروست دەکەین و هەروەها ئەگەر بتڵەکە نیازی بە چاپ بیت چاپەکەش هەر بە خۆمان چاپی دەکەین، کارتۆنەکەش هەر لای خۆمانە دەکرێ، ئەگەر بەراوردی وڵاتی خۆمان بکەین لەگەر تورکیا وەکو دەستی کاری مە باشترە، ئینجا لەبەر ئەوەی ئەمە باجمان زۆر نیە وەکو وەبەرهێنان هەتا دە ساڵ بەخشینی باجین، ئەمە ئەو خەرجیانە ناوێنە سەر بەرهەمەکانمان، بۆیە دەتوانین بە نرخی زۆر کەمتر لە نرخی تورکیا بفرۆشین. ئەوەیان شامپۆی سەفەری پێ دەگوترێ، زیاتر ئەو شامپۆیە لە بە وتێلەکان بەکار دەهێندرێ، وتێل، و زیاتریش لەگەڵ ئەو هەندێک مواد مەسەلەن ڕەنگی موومان هەیە، بۆیاغی ڕەنگی مووی، لەگەڵ یان شامپۆی سەفەری تێ دەکرێ یان موکەیەفی تێ دەکرێ. نەرمکەرەوەی مووی لەناو پاکەتەکەی دادەندرێت بۆ ئەوەی ئەو کەسەی کە ڕەنگی مووەکەی بەکارهینا دواتر دەتوانی بەو شامپۆیەی بیشوا یان ئەگەر هاتوو موادەکە نەرمکەرەوە بوو بە نەرمکەرەوەکەی لە پرچی بدا دوای کە پرچی ڕەنگ کرد دەتوانی بەو نەرمکەرەوەی پرچەکەی بێتەوە دۆخی خۆی دۆخی ئاسایی خۆی کە ئەویش نەرمکەرەوەی بە نەرم مووەکان نەرم دەبنەوە. لەبەر ئەوەی ئەمە یەکەم کارگەی جوانکارینە، دەتوانم بلێم یەکەم کارگەی بابەتی ئارایشتینە لە عێراق دابمەزرێ. پێشیمە هیچ کارگەکی بابەتی ئارایشی نەبووە لە عێراق دابمەزێ تاوەکو خەڵک بێت بەراوردی بکا ئایا لە ڕووی کوالیتیەوە کوالیتی ئێمە باش و چاکە یان کوالیتی وڵاتی بێگانە. بە دڵنیایی کە ئێستا من نزیک لە کەمتر لە یەک ساڵێ بەرهەمەکانی خۆمان داوەتە بە بازاڕی بە شاهێدی کڕیارەکانمان نموونە کە دەفرۆشێ کڕیارەکە من یەک دانە ئەگە ماسکی موویان بردبی یان نەرمکەرەوەکی پرچیان بردبی هاتوون چەند دانەیان بردووتەوە بەڵام پێشتر نەبووە هەتا خەڵک پێشتر بتوانی بەراوردی پێ بکا. بەڵام ئێستا لە ڕووی نرخدا نرخی گونجاوە، لە ڕووی کوالێتیشدا ڕکابەری بەرهەمەکانی دییە، هەرچی بەکاری بێنی جاری دووەم دێ بەکار دێنی، جا هەر بەرهەمەکی بابەتی ئارایشیمان بی. ئەوە چەند cooling tower ە بەکار دێنێ بۆ ساردکردنی ئاوی، ئەو ئاوە لێرە سارد دەکرێ فێنک دەکرێتەوە ڕەوانەی ناو mixer ەکان دەکرێ، لۆ خاتێوەی mixer ەکان بتوانن خۆیان سارد بکەنەوە و هەروەها لە بۆ بەشی پلاستیکیش دەینێرین لەوێ ئەو قالبانەی پلاستیک کە موادی پلاستیکی بەرهەم دێنن و ئەوانی سارد دەکاتەوە ئەوان ئیشی cooling ئیشی cooling tower ی. ئاوەکەمان لە بیرێکی ئاوی دێتە دەرێ، دێتە ناو دوو دانە تانکی گەورە، هەر یەکی 50 تەنیە تانکیەکان، ئینجا دێتە ناو ئەو خەتەی ناو ئێرە، ئەوەیان پێی دەگوتێ RO، ئێرە بەس ئیشی تەسفیەکردنی ئاوە، پاڵاوتنی ئەو ئاوەیە لە مەعدەن و لە بڵێن لە خوێ و لەو شتانە، دەبتە ئاوەکی پاڵێوراو، ئاوەکی پاککراو. کە دێتە ئێرە ئینجا لێرە کە پاڵێوڕا ئاوەکە دێتە ناو دوو دانە تانکی ستیل، ئەو دوانە تانکیانە stainless steel ی 316 نە، ئاوەکە بە پاکی بە خاوێنی لە ناو ئەو دوو دانە تانکیانە هەڵدەگیرێ، کە هەڵگیرا ئینجا لە ڕووی بە پۆمپەوە ئاوەکان دەگوازێتەوە ناو ساڵۆنەکانی میکسکردنی کە لەوێ ئینجا دەست بە میکسکردنی موادەکان دەکرا. ئەو کارگانەی کە بە شێوازی ستاندارد ئیش دەکەن و بە شێوازێکی ستانداردی ئوسوڵی دەڕۆن، ئەسڵەن ئاوی ڕاستەوخۆ بەکار ناینن. ئاوەکە دەبێ ئیلا بیپاڵێوی، ئینجا دەتوانی شامپۆ، کرێم، بابەتی پاککەرەوە، دەستشۆرین، قاپشۆرینی لێ دروست کەی بۆ ئەوەی نەتیجەکی جوانی لێ دەرچی. مەسەلەن ئەگەر مەوادەکە بە ئاوەکە بە شێوەی خۆی بڕوا، لەوانەیە ئەو مەوادە active ەکەی وەکو خۆی دەرنەچێ وی ئەتوو دەتەوێ. ئەوە یەک لە هۆکارەکانە. دوای ئیدی سیستەمی ئەوەمان هەیە UV light شمان هەیە لەگەڵی کە ئاوەکە پاڵێوڕا ئینجا UV light یش هەیە هەرچی میکرۆبات هەیە لەناوی دەبا ئاوەکی پاک و ڕێک دێتە ناو mixer ەکان لەوێوە میکس دەکرێت. یەکێک لە هێڵەکانی ترمان ئەو هێڵەیە هێڵی دروستکردنی واکسی پرچی یان پێی دەرن ژێل ژێلی پرچی کە پرچی هەم بریقە دەدات و هەم و هەم ڕاشی دەگری. ئەوان لە پلەی 70 پلەی گەرمی تێ دەکرێ ئەوە هێڵەکەیەتی هەم تێ دەکرێ mixer ەکان لەو دیوی میکس دەکرێ لە بەشی میکسدا لەسەر ئەو هێڵەی تێ دەکرێ بە 25 دەقە دێتە دەرێ 25 خولەکی پێویستە لەوێ هەتا دێتە دەرێ سارد دەبێتەوە لە حەفتای پلەکەی دێتەوە 30 پلەی کە هاتە 30 پلەی ئنجا سەرە قەپەک قەپاقی کەپەکەی لەسەر دادەندرێ بەو هێڵەیدا دێت seal ەکەی لەسەر دادەخرێ ئەوە لە بۆ واکسی مویە هەمان ئەو هێڵە دەتوانین لە بۆ مەبەستێک کە بەکاری بینین ئەویش بۆ دروستکردنی ڤازلینی سەری یان پێی دەرێن وازلین ئەو هێڵە لە بۆ ئەو دوو موادانەیە بەکار دێ کە بە شلە دێنە خوارێ لە پلەی 70 پلەی گەرمی بێتەوە خوارێ لە بۆ 30 پلەی گەرمی دوای 30 پلەی گەرمی دەتوانین بیان بەستین و بەستەیان بکەین و لەناو پاکەتی بکرێ و کارتۆن ئینجا بۆ بازاڕ. یەک لە بەشەکانی تری کارگەکەمان بەشی ڕەنگی موویە ئێرە دوای ئەوەی کە ڕەنگی مووەکان میکس دەکرێ لە ناو بەرمیلی پلاستیکی هەڵ دەکرێ و هەڵدەگیرێ پێک دێ لە 36 ڕەنگ ئەوە کەتەلۆگەکەیتی ئەوان 36 ڕەنگی موویە ئەو ڕەنگە مووانە هەم بۆ پیاوان بەکاردێ هەم بۆ ئافرەتانیش بەکاردێ. دوای ئەوەی کە ڕەنگەکە دێ لێرە لە سەرەوە تێ دەکرێتە ناو ئەو تانکیەی لێرە تێ دەکرێ کە تێکرا بە خۆی مەکینە ئۆتۆماتیک. دانە بە دانە گەر تەماشا بکەن tube ەکان دەکێشی دەیباتە سەر ئینجا لێرەوە تێی دەکا کرێمەکە ڕەنگی مووەکە تێ دەکرێتە ناو tube ی ئۆتۆماتیکی ئەم بەخۆی دەیبا لە پشتەوە کەپسی دەکا ئەو بەروارەی کە مەقسەدتە ئەویشی لەسەر دەدا کەپس دەکا و لە دواوە بەخۆی فڕێی دەداتە دەرێ. ئەوە یەک لە بەشەکانمانە بەشی ڕەنگی مووی. هەر لە بەشی بەسەکردنی ڕەنگی مووشمان دوای ئەوەی کە tube ەکان پڕ کرا بە قیاسی 6 ملیمیمان هەیە و 100 ملیمیش هەیە و دوای ئەوەش کە هات و بتڵی ئۆکسجینەکەشمان دی کە چۆن پڕ دەکرێ. ئینجا هەڵدەستین بتڵی ئۆکسجینەکان لێرە یەک دانە بتڵی ئۆکسجینی کە دروست کرا بەڵام پێم خۆشە ئاماژەی بەوەش بکەین کە ئەو بتڵە ئۆکسجینە لە بتڵی پلا لە بەشی پلاستیک دروست دەکرێ بتڵەکەی لەوێ دروست دەکرێ tube ەکەش دیتمان چۆن پڕ دەکرێ دوو دانە tube لەناو پاکەتەکی دادەندرێ ئینجا لەگە بتڵە ئۆکسجینەکەی و هەروەها ئەو شامپۆیە کە دیتمان شامپۆی سەفەری چۆن دروست دەکرا یەک لەو دانە شامپۆ سەفەریانەی کە لە بەشی لە بەشی ئارایشی دروست دەکرا تێ دەکرێتە ناوی و هەروەها یەک دانە کاغەزی چۆنێتی بەکارهێنانی ڕەنگی مووەکە ئەویش تێدەکرێتە ناوی بۆ ئەوەی بخوێندرێتەوە بزانین چۆن بەکاردێن ئەو کەسێک کە بەکاری دێنی توشی هەڵەی نەبی دوای هەمووشیان یەک دانە دەستکێشی نایلۆنی سەفەری دادەندرێ کە داندرا پاکەتەکە دادەخرێ و ئەوە دەخرێتە بازاڵی خۆی ئەو جۆرە ڕەنگی مووە زیاتر لە ماڵان بەکار دەهێندرێ چونکە ئۆکسجینی تێدایە بەڵام ئەگەر هاتوو ساڵۆن بەکاری بێنی تەنها 100 ملیمەکەی یان 6 ملیمەکەی بە تەنیا دەبا بەکاری دێنی و بەخۆشی ئۆکسجینەکە و ئۆکسیدانەکەی هەیە ئێستا لێرە لێرەوە دەڕوارە سەر ئەو ڕێڕەوەی تاریخی ڕۆژی expire بوون و دروستکردن و کۆتاییەکەی لێ دەدرێ و کۆتایی پێ دێت.